ئێمە دوێنێش لەگەڵ بەڕێزان لە جەنابی وەزیری دارایی سەردانمان کردن لەگەڵ بەڕێبەرانی گشتی وەزارەتی دارایی و بە حضوری بەڕێبەرانی گشتی و بەڕێزان لە وەزارەتمان کۆبنەوەیەکی هاوبەشی زیاتر لە دوو سەعاتمان کرد. هەموو کێشەکان نۆ بابەت تا دە بابەتی گرنگ و هەڵپەسێردراو هەبوو و بەشێکیان بڕیاری باشی لێدراوە و ئالێت و ڕێنمایی جێبەجێکردن ماوە. ئەمانە هەموو کێشەی دەرمان هەل دەکات چونکە ئەمانە پەیوەندی بە شایستە داراییەکانی کۆمپانیەکانی دابینکردنی دەرمان هەیە بەتایبەتی بۆ دەرمانە ئەساسیەکان. بۆیە هیچ کێشەیەک لە ڕووی بودجە و تەرخانکردنی بودجە نییە بۆ دەرمان. کێشەکە کێشەیەکی نەختینەیە لە بانکەکانە کە وەزارەتی دارایی بەڵێنیان پێداوین کام کێشەیە چارەسەر کرد.